ئازیزان و خۆشەویستان ئەم کاتە و مکاتێکتان باش. ئەیوام هەموو لایەک تەندروست باش واسو دەبن. من دنیا لە پرۆگرامێکی نوێ لەگەڵتانم. بەڕێزان لە پرۆگرامی ئەمڕۆماندا باز لە دۆخی کارەباکەی لە هەرێمی کوردستاندا دەپرسین لەگەڵ هاتنی وەرزی زستان و سەرمادا دۆخی کارەبای هەرێم لە ئاستێکی پێویستدایە یاخودنا. لەگەڵمان بێن تا ڕای هاوڵاتیان لەو بارەیەوە بزانین. سڵاو لێبێ. کاتۆ باش. دۆخ هاوڵاتێک ڕازی لە دۆخی کارەبای هەرێم؟ نەوانە. بۆچی حکومەت لە ماوەی 25 ساڵی ڕابردووە نەیتوانی وە کێشەی کەمی کارەبای نیشتیمانی شارەسەر بکات؟ کەس دەستڕازی کەسی نییە، کەس دەستڕازی حکومەتی نییە. ئەوە دای هەرچی بەیەگن بەشی مۆلی دەگەن ئاگا. ئەرە وەڵا. سواس دەکەین. دەست خۆش. سڵاو لێبێ. مکاتۆ باش. دۆخ هاوڵاتێک ڕازی لە دۆخی کارەبای هەرێم؟ دەگمان نەکەن. بۆ؟ زۆر کەم کارەبایش کەم استفادە لە ناکرێت. بە بڕوایەوە بۆچی حکومەتی هەرێم نەیتوانیوە لە ماوەی 25 ساڵی ڕابردووە کێشەی کەمی کارەبا چارەسەر بکات؟ وەڵاهی بڵێم چی، ئەو بۆ هیچ شێک پلانی نییە. خۆی ئۆشتانە بە پلان ئەکرێت. ئەگەر وەکو محەتات زۆر کراوە، بەڵام نازانی بۆ کارەبا ناتوانی دابێت. پێی وایە ئەم کێشەیە چارەسەر بکرێت؟ بەڵا ئەمەل هەیە، شڵا ئەمەل هەیە. گەشبینی ئەم حکومەتا ئەگەرە و بەڵێنانی داوێنە بە خەڵک، ئەگەر بی بەنە سەر ئیشەڵا چارەسەرە بێ. زۆر سوپاس دەکەین. سوپاس. سڵاو لێبێ. سەرچاو. تۆ وەک هاوڵاتێک ڕازی لە دۆخی کارەبای هەرێم؟ وەڵای خۆ هەر منە هەموو کەسێ ناڕازی لە کارەباکە. ئیتر وەختەکانی ناوەختە زاری وایە ئیسا خۆمان سەحەب مۆلیدین لەگەڵ مۆعیدی مۆلیدەکانیشە بە تەواتی مۆعیدمان نایەنێکە ئێمە ئەو کارەبایە برێ مەسەرەن سەعات 12 ئەبرێن بۆ 12 هەریکەین، سەعات دوو برێ بۆ دوو هەریکەین. ئێمە تۆزێ ناڕەزاییمان لەو شایە لەگەڵ مۆعیدەکانی مەشمە هینە تەواو نییە. سڵاو لێبێ. کاتۆ باش. بەخێر بێ. سەرچاو. تۆ هاوڵاتێک ڕازیت لە دۆخی کارەبای هەرێم؟ وەڵای ناوەڵای ڕازی، چ ڕازیەک بێ؟ کامەیە کارەبا؟ کارەبا باش نییە ناوەڵا. پێ وایە کێشەی کەمی کارەبا بتواندرێت چارەسەر بکرێت لێرە؟ وەڵای لەوە ناچی. بۆچی حکومەت لە ماوەی 25 ساڵی ڕابردووە نەیتوانی وە کێشەی کەمی کارەبا چارەسەر بکات؟ پارەی پێ نییە. بۆچی حکومەت نەیتوانی لە ماوەی 25 ساڵی ڕابردووە کێشەی کەمی کارەبا چارەسەر بکات؟ خراتر یەکا چاترینە ئەو کارەبایە بەم لە ماوەی یەک ساڵە هەمووی چاکەم. ئەو کارەبایە چاکە لە ماوەی یەک ساڵە؟ ئێمە چیمان لە ئەردەن و لە ئێران کەمترە؟ ئەم ئەردەنە هیچی نییە. دوو تاقی حراری داناوە کارەبای هەموو ئەردەنات پێڵێن جەبەل نیبۆ بە قەدەر ڕوبعێکی ئەم گۆیژەیە نابێ. سنە چیاکی هەیە بە قەدەر ڕوبعی ئەزمەڕ و گۆیژە نابێ. تاقی حراری داناوە بە تاقی حراری کارەبا ئەدرێ بە هاوڵات. من چی بکەم؟ جاران زەمانی بەعز ئەم وحدەی کارەبا بە چەم و بە 16 دینار بێستا بە 130 دینارە. خەڵکەکە ڕاستیە بە هەموو شتێک کارەبا هەبێ نەبێ تۆ ڕازی ناتوانی بڵێی بۆ تۆ کارەبا کە فرۆشاوە بە موسڵ و کەرکوو ئەتوانی بڵێی چی؟ ئەمە واقعەتە. ئەبێ ڕازی بێ بە واقعەتەی کە هەیە. سڵاو لێبێ. کاتۆ باش. تۆ هاوڵاتێک ڕازیت لە دۆخی کارەبای هەرێم؟ نەوەڵا. ئای کارەباوە تا کەمەلگە ئەهلی نەبێ بێ خەڵکی تاریکی دانیش. نەوەڵا ڕازی نیم. بۆچی حکومەت لە ماوەی 25 ساڵی ڕابردووە نەیتوانی وە کێشەی کەمی کارەبامان بۆ چارەسەر بکات؟ گەندەڵی هەمووی گەندەڵی. پێ وایە ئەم کێشانە بەرەو چارەسەر بڕوات؟ نەوەڵا. تا ئەمانەستە حکوم بێنەوە هەروەها بێنێتەوە. وەک هاوڵاتێک ڕازیت لە دۆخی کارەبای هەرێم؟ وەڵای تەقریبەن هەفتێک باشترە. خاتە بۆچی حکومەت لە ماوەی 25 ساڵی ڕابردووە نەیتوانی وە کێشەی کەمی کارەبا چارەسەر بکات لەم هەرێمەیە؟ وەڵای ئەوەیە نەتوانی لە خۆیان پرسی هاوڵاتی هیچی بەدەست نییە نازانێت. سڵاوتان لەبێ. سڵاو. کاتۆ باش. تۆ وەک هاوڵاتێک ڕازیت لە دۆخی کارەبای هەرێم؟ ئەو ماقولە کارەبا شەو ڕۆژە 12 سەعات وانە ئەمە لە هاوینە کارەبا بۆچێ دەستانە خۆی زەکرا ئەبرەوەی جەو ساتە و
کارباغ زبیسه برازیش کس رازی تو که حالاتی اگر رازی دل دوخی کارباغ هریم ای کارباغ هریم عیبیش عیبینیا هیچ کیش نیکنیا سی سال هر وای بخو بند تازه چه نادر بمن تو چه بیه ایوانیم کیش ای برو چهار سر بمن نه لا چهار سر بو حکومت نیتوانی ولی ما وزوری رابر دوا ایمن تو توانی من داد چهار سری گن تاو چهار سری گن چهار سر نک کاتو باش، سوار سکه. تو حالاتی اگر رازی لذت خیکاره باهرم؟ نه ولار رازی. بوش حکومت لمعه بیست پنج سالی رابر دوانی توانیم کشش چهار سنت که. هوکار زوره. اکی لهوکار کانوی که بجدی ایشی لسر نکن. هوکاری کیتر اویه که کاملا پروژه های بو انتاجی تاخی کاره بایل کلسان نجیب جن اکره. بونو استفاده کردن ل هواکل با یعنی بلند بوم بسته. لذور به ولاتان استفاده لیکره لیر لی نکره. تو حالاتی اگر رازی لذت خیکاره باهرم؟ نه ولار. کاربا کوه هست. ولای کاربا هر نیست. نمیاد. چه دعوکاری که هیله حکومت؟ ولای دعوکاری کاربا چقدر بر از دار رو میرن؟ آره. دیگه مشیده. سپاس تگین. دست خوش. سپاس. یه چی رازیم؟ دو رازیم که بیا شانه فحصی آقا و گیم زنیم بعدی خلاصی شوخو شوی. خوشی حکومت لما وی 25 سالی رابر دوانی توانی و کشه کمی کاربا چهار سر که خمی خوی بود خمی خوی بود بود نیتوانی و چایش که چه دواکاری که هیله؟ ما دواکاری ما یو زیره که بینن زنین چیه پس با شرط یه فرق نبه لبینی امو او او زیره که بینن مالی بیزن بیری بینی و با جوزه یک بیدا بزد با کمولی دکا سی امپیره بیه با بیزن دوای اوی بشه که زور لحولاتیان من دوان بگشتی حولاتیان رازی نین لدوخی کاربای هرمو پیانوایا دوخی که خرابه دعوکارن لحکومت یرمی کردوستان دوخی کاربای هرمی کردوستان چهار سر بکن بمشوی حتی نکوتایی پروگرامی امرو تا پروگرامی تیر هر شاد بکن